آیا ئاژەڵی ڕێوی فێڵباز و بەدکارە؟ ڕێویەکان لە چیرۆک و پەرتووکەکاندا هەمیشە با ساختەکار و پیس و فێڵباز ناویان دەهێنرێت. ڕێویەکان بەڕاستی زیرەکن، دەتوانن ئەرکی زۆر قرس بەڕێو بن. وەکومانەوەیان لە کەش و هەوای سەخت یان سەرکەوتنیان بەسەر ئاژەڵی بچووک و ترسناک. هەروەها ئاستی بینینی زۆر بەهێزە، دەتوانێت گوێی لە دەنگی میلی کاتژمێر بێت لە دووریەکی زۆرەوە. بەڵام ئایا ڕێوی فێڵباز و بەدکارە وەک ئەوەی بیستوومانە؟ ڕێویەکان لە ژێر زەوی شوێنێک دروست دەکەن بۆ شاردنەوەی بێچووەکانیان لە ئاژەڵە دڕوندەکان. هەروەها شێوەی چاوی ڕێویەکان ستونیە، وەکو چاوی پشیلەکان. ئەمەش وا دەکات ئاستی بینینی زۆر باش بێت. سەرەڕای ئەوە قەبارەی بچووکە، بەڵام خێرایە. دەکرێت خێرایی بگاتە 60 کیلۆمەتر لە کاتژمێرێکە. خەیاڵی خێرایەکەی کردووە کە ڕێوی مشکەکان ڕاو دەکات، هەندێک جاریش بۆ ماوەیەک یاریان لەگەڵ دەکات و دوایی وازیان لێدەهێنێت. ڕێویەکان کاتێک لەدایک دەبن کوێرن، بەڵام دوای 9 ڕۆژ چاویان دەکرێتەوە. لەو ماوەیەدا لەژێر چاودێری دایکیان دەبن. باوکەکەش خۆراکیان بۆ ئامادە دەکات. ڕێویەکانی جەمسەری باکوور توانای بەرگرتنی ساردیان هەیە هەتا 70%، کە ئەوەش توانایەکی زۆرە کە لە لای بەشێکی کەمی ئاژەڵان ئەو توانایە هەیە. ڕێوی زۆر جۆری جیاوازی هەیە. ڕێوی بە یەکێک لە سەگا وشکاویەکاندا دەدرێت کە لە جیهاندا زۆر بڵاون. لە هەموو شوێنێکی جیهان دەژین، لالا دێ و شارەکان، دارستان و چیاکان و لە وەڕگاکان و هەتا لە بیابانەکانیشدا دەیان بینین و بوونیان هەیە. لە بیاباندا جۆرەها ڕێوی دەبینی کە پێیان دەگوترێت ڕێوی فەنک. ڕێویەکان هەر شتێک بێت دەیخۆن، لەوانەش کرم و ترێ و ئاژەڵە بچووکەکانی وەکو مشک و باڵندەکان. ئەگەر لە شارەکان بژین، ئەوا لە پاشماوەکان دەخۆن با تەواوەتی وەک سەگەکان. بەڵام جیاوازێکی بچووکیان هەیە، ئەویش ئەگەر خۆراکی زیادەیان هەبێت لە کونێکی بچووکدا دەیشارنەوە. لە کاتی پێویستدا دەیخۆن. ڕێویەکان بەو هەموو تایبەتمەندیانەی هەیانە پشت بە زیرەکی دەبەستێت، بەڵام ئەو ئاژەڵێکی پیس و ساختە چی نییە. ئەو تەنها وەکو هەر ئاژەڵێکی تر کە ئەو بەهرە و زیرەکیانەی هەیەتی لەلایەن خودداوە پێی بەخشراوە بەکاری دەهێنێت تا بتوانێت بژی. کە مرۆڤ ڕێوی با ساختە چی ناوناوە لەبەر ئەوەیە کە کرداری سیر بەکاردەهێنێت جا لە ئاژەڵەکانی تر. ئەمەش تاوەکو بتوانێت بژی و کات بەسەر ببات و خۆراک دابین بکات. کاما هیچ هونەرێکی فێڵبازی تێدا نییە جگە لە زیرەکی و بەکارهێنانی توانای خۆی.